دۆخو و گوزەرانی زۆربەی وڵاتان بە سیاسەتەوە بەندە، بۆیە لێبوردەی هەڵوێستێکە بۆ بەرقەرارکردنی ئارامی و ئاسایش. لە هەرێمی کوردستانیش لایەنە سیاسیەکان کۆکن، گەر لێبوردە نەبن بەرامبەر بە یەکدی، ئەوە ناتوانن دەسەڵاتەکانیان بخەنە خزمەتی هاوڵاتیانەوە. شاندێکی پارتی بۆ سەردانی لایەنەکان گەشتە سلێمانی، بزوتنەوەی گۆڕانی شیواخوازە. پارتی بە گیانی پێکەوە ژیان و بەڕێوەبردن هەنگاو بنێت تا داهاتووی کوردستان پێبنێتە قۆناغێکی نوێ. هیوادارم پارتی دیموکراتی کوردستان بە نەفەس و گیانی بە یەکەوە ژیان و بە یەکەوە کارکردن هەوڵی بە یەکەوە کارکردندا لە حکومەتی ئایندەی کوردستان، چونکە لە هەڵبژاردنی ناوخۆی هەرێمی کوردستان و لە پرۆسەی سیاسیدا دۆڕا و براوە نییە. براوە ئەو کەسەیە، ئەو هێز و لایەنە سیاسەیە کە ژیان و گوزەرانی خەڵک باش دەکات. ئەم گیانی لێبوردەیە لە ناو سیاسیەکاندا هێشتا کاڵە و ئاسان نییە بتوانرێت بە دیدارێک و دوان لێبوردەی بەرامبەر بە یەکدی دەربڕن. بەشێک لە ئەندامانی پارتیش ئەڵێن پارتی هەمیشە بە گیانی لێبوردەیەوە مامەڵەی لەگەڵ لایەنە سیاسیەکان کردووە. تأكيد يعني أو كاتي لحق بش انتخابي خوي لبيناي برجوان دي عاما خوش ولا قلقاني بيشترو ألم خلاشا أو بتأكيد قولترين روحي لي بردي وروحي تسامحا كبارتي إنو يعني بور ريح سنوين أو مالي كورد بور دروس كرني سقام جيري كمالاتي وسياسي يعمل لها مقلان زياتر أمرو في اسمان بلي بردني سياسي هي لا پەڕەکانی ڕابردی پڕ لە خوێن و پڕ لە ئازار جێبێڵین ڕووکەینە ئاسۆیەکی گەشت، چونکە هەر بۆ پێکەوە بوونە ئەتوانین ئێمە هەنگاو بۆ داهاتوو بنین. ئەم خاڵێکی زۆر زۆر گرنگە. ڕۆژی گیانی لێبوردەیی 13 ساڵە لەلایەن نەتەوەی گرتوەکانەوە دیاری کراوە. چەند ساڵێکیشە لە هەرێمی کوردستان ئەو ڕۆژە یاد دەکرێتەوە و پەیامی ئاشتی و پێکەوە ژیان و لێبوردەیی دەدرێت بە گوێی هاوڵاتیان و لایەنە سیاسیەکان. ڕۆژانە لەم هەرێمی کوردستانە بەدەیان هاوڵاتی گیانی لێبوردەییان بەرامبەر بە یەکدی هەیە و پەیوەندیە کۆمەڵایەتیەکانیان پتەو دەکەن، بەڵام بۆ لایەنە سیاسیەکان کارێکی قورسە و ئاسان نییە. هاوڵاتیانش پێیان دەڵێن ڕق و کینە بەلاوە بنێن و گرفتەکان چارەسەر بکەن. دیار جەمال، کوردستان 24، سلێمانی.